ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بە گرنگی ئەزانن لە چاودێریکردنی پرۆسەکانی هەڵبژاردندا ڕۆڵیان هەبێت، چونکە پێیان وایە بەشداریکردنیان هۆکارە بێت بۆ زیاتر گەڕانەوەی متمانەی هاوڵاتیان بە پرۆسەی هەڵبژاردن، هاوکات گەشەیەکی ترە بە پرۆسەی دیموکراسی لە هەرێمی کوردستاندا. ئەگەر دامەزراوە مەدەنییەکان بە فیعلی مەدەنی بن و دەرفەتیان بۆ بڕەخسێ هەم جوانی و مەدەنی بوون و دیموکراسی بوونی تەواو ئەبەخشنە هەموو جوڵە مەدەنییەکان و دیموکراسیەکان لە هەر کۆمەڵگەیەکا. گرنگە بە فیعلی ڕۆڵی خۆیان بگێڕن هەر لە هەردوو بوارەکە، بواری وشیاریە چونکە پێمان وایە هەتا هاوڵاتی وشیارتر بێ بڕیارەکانی دروستتر ئەبن و هەتا چاودێری باشتری جوڵە مەدەنیەکان بکرێ، پرۆسە مەدەنیەکان و دیموکراسیەکان بکرێ، نەتیجەیان و ئەنجامیان دیموکراسی تر و مەدەنی تر ئەبێت. بەڕاستی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی زەڕوورە ڕۆڵێکی بەرچاویان هەبێت تاکوو پرۆسەیەکی دیموکراتی بەرچاو لەم کوردستانە بەڕێوە بچێت و ئەوە دەرئەنجامێکی باشیشی لێ بکەوێتەوە و واش بکات کە ئەمە دەرگابینێکی کراوە بێت بە ڕووی هەموو دنیادا و گەلی کوردیش بە چاوێکی بەرفراوانەوە لێ بڕوان و بتوانی کە دەرەنجامێکی باش لێ بێت. ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە چوارچێوەی بەشداربوونیان لە چاودێریکردنی پرۆسەکانی ڕیفراندۆم و هەڵبژاردن هۆکارێکی گرنگن بۆ دەرخستنی ئاستی پاکی و بوونی ساختە لە پرۆسەکەدا. ڕاپۆرتەکانی ئەم ڕێکخراوانە وەکو سەنگی مەحەک وان بۆ ئەوەی ئاستی نەزاهەت و بێلایەنی و کاریگەری و مەسائیلی ئەدەواتە لۆجستیەکانی هەڵبژاردنەکەی پێ بپێورێ. لەبەر ئەوە گرنگە ڕێکخراوەکان بە شێوەیەکی ئەکتیڤ هەم ئەندامەکانی خۆیان هەم شەریحەکانی خۆیان هۆشیار بکەنەوە دەربارەی هەڵبژاردن و ببنە شەریکێکی گەورە و گرنگ بۆ کۆمیسیۆن، هەم بۆ ئەوەی بتوانین هەڵبژاردنێکی پاک و بێگەرد و هاوسەنگ ئەنجام بدەین، هەمیش بۆ ئەوەی بتوانین بە هەموومانەوە کولتوری دیموکراسی لە دیموکراسییەکی گواستراوەوە، ئینتیقالییەوە بگوازینەوە بۆ دیموکراسییەکی ڕاستەقینە و بتوانین بە هەموومانەوە دەستبار بگرین بۆ ئەوەی ڕۆشنبیرییەکی تەواو باشی هەڵبژاردن بە خەڵک بگەیەنین. لە کۆی گشتی ئەو هەڵبژاردنانەی لە هەرێمی کوردستاندا پێشتر ئەنجامدراوە، ڕێکخراوەکان کاریگەرییان لە هەڵسەنگاندن و چاودێریکردنی پرۆسەکاندا بووە، لە ئێستاشدا داواکارن بێ جیاوازی لە هەرێمی کوردستاندا ئازادی بۆ چاودێریکردنی پرۆسەکانی هەڵبژاردن زیاتر فەراهەم بکرێت تاوەک لە کۆتادا ئەنجامەکانی هەڵبژاردن زیاتر متمانەی لای هاوڵاتیان بۆ دروست ببێت. سەڵاح جەمیل، کوردسات نیوز، هەڵەبجە.